کارکەناری میکائیل ڕۆژێ میکائیل وتی بەخوا چاکی چلۆنی ئاغا مەرحەبا ئەمساڵ چەند هەزار مناڵی گەدا لە مولکی عەدەم هێناوتە دنیا هەرچی ئەگەڕێم هەمار و قوشبن ڕزقیان ئەسڵەن نییە لە لای من بەخێویان نەکەی لە تۆ ناپرسن لە گوڕەی شێخ و مەلا ناترسن ئەوە کلیلی هەماری چۆڵت ئەوە حیسابی دەفوکە شکۆڵت پیاوەتیت ناکەم نەڵی مەلەکە ئەبم بە بەردەست کەریم ئەلەکە تێبینی میکائیل ئەو فریشتەیە کە ڕزق دابەش دەکات کەریم ئەلەکە کابرایەکی زۆر دەوڵەمەند و جوامێر بووە و یارمەتی هەژارانی داوە لە سلێمانی